الحمد لله الذي خصنا بخير رسله وأنزل علينا أكرم كتبه وشرع لنا أكمل شرائعه، أحمده وأشكره سبحانه وتعالى، وأصلي وأسلم على أكمل الخلق أجمعين سيد الثقلين سيدنا محمد وعلى آله وصحبه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. خوشک و برای ئیماندارم، السلام علیکم ورحمة الله وبرکاته. لە مانگی ڕەبیع الئەنواراین، مانگی مەولود گوڵزاری ژینە، هیوا و ئاواتی پیاوی بەدینە. مانگی مەولودی ڕەسول الله صلی الله علیه وسلم ئەو مانگە نورینەیە کە بەڕاستی بووە مایەی ڕزگاری بەشەریەت لە شەوەزەنگی کوفر و نەفامی و نەزانین. ئێمە سوپاسی پەروەردگارمانەکەین کە خوا کردوینی بە ئومەتی ئەم پێغەمبەرە نازدارە. ئەم پێغەمبەرە نازدارەی بە ڕەحمەت ڕەوانە کردووە بۆ سەر بەشەریەت. ئیمانمان پێهێناوە و تەسدیقمان کردووە، شوێنی کەوتوین و ئیتیباعیەکەین و ئیقتیدایەکەین و سەری ئەخەین و خۆشمانەوێت، تەقدیر و حورمەت و ڕێز و تەعزیمی ئەکەین بە ماڵ و ئەولاد و منداڵ و هەموو شتێکمانەوە فیدای ئەو پێغەمبەرە ئەکەین. لەسەر دەستی ئەو زاتە مبارەکە دینی ئیسلام تەواو بووە. جوانترین دین و جوانترین پەیام، ناسخ و شۆرەرەوەی هەموو ئەدیانەکان، کۆتایی هەموو پێغەمبەران حەزرەتی ڕەسوولی ئەکرەمە. حەزرەتی ڕەسوولی ئەکرەم خەلیل اللهە، کەلیم اللهە، پاڵفتەکراوی پەروەردگارە، حەبیب و خۆشەویستی پەروەردگارە. خوای تبارک و تعالی منەت ئەکا بەسەر هەموو بەشەریەتا نەک مسوڵمانان بە ناردنی پێغەمبەرێکی ئاوا عەزیم و نازدار. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. خوا منەت ئەکا بەسەر مسوڵمانانا فەرمێت من پێغەمبەرێکی بە شەرەف و بە کەرامەتم بۆ ڕەوانە کردوون، بۆ ڕەوانە کردوون لە باشترینی خۆتان، لە گەورەترینی خۆتان، پێغەمبەرێک نەک بەس بۆ ئینس، بۆ جن و بۆ ئینسە. خوای تەبارەک و تەعالا بۆ پێغەمبەرە چاوە کوێرەکانی کردەوە، گوێ داخراکانی کردەوە، دڵە داخراوەکان و قفڵ لێدراوەکانی هەمووی هەڵوەشاندەوە و لە خەوی غەفڵەت خەبەری کردنەوە، خەڵکی لە ضەلالەت و گومڕایی و تاریکیەوە برد بەرەو ڕۆشنایی، بەرەو سەربەرزی و بەرەو بەعیزەت بوون، بەرەو سەعادەت و بەرەو بەختەوەری. پێغەمبەرێک دین و ڕیسالەی بە جوانترین شێوە گەیاند، پێغەمبەرێک نەسیحەت و جوانی ئامۆژگاری ئومەتەکەی کرد، جیهادی کرد لە پێناو پەروەردگارا، جیهادی حەق، ئەو جیهادەی کەوا بووە ئیعلای کەلیمەت الله، ڕزگاربوونی بەشەریەت لە هەموو خوو ڕەوشتێکی ناشرین، بۆ ئەوەی کەوا دڵ و دەروونی بەشەریەت نورانی بێ، ئەخلاقی بەشەریەت جوان بێ، وەک خۆی ئەفەرمێت ئینەما بعثت لیتمم مەکارم الاخلاق، من بۆ هەوا هاتووم کەوا ئەخلاقی جوانتان فێرکەم، سەربەرزتان کەم، بە عیزەتتان کەم. پێغەمبەرێک لە ڕووی نەسەوە ئەعەزترین و گەورەترینی خەڵکیە، بە شەرەفترین خەڵکیە، گەورەترین مەکانەتی هەیە، لەسەر دەستی چەندین موعجیزەی گەورە گەورە ڕوویا کە ئەقڵی بەشەرت تیایا ڕاوەستێت. لەوانە بۆ نموونە مانگی بۆ شەق کرا کە بۆ هیچ پێغەمبەرێک نەکرا، حەیوانات لەسەر زارێ قسەیان نەکرد و پێغەمبەر لێی تێگەشتن و فریای ئەکەوتن و وەڵامی حەیواناتی ئەداوە، دار و بەرد و خۆراک و خواردن و ئاو لە دەستی ئەو پێغەمبەرە نازدارە تەسبیحات و تەمجیدادی پەروەردگاریان ئەکرد، دار و بەرد سەلامیان لێ کرد، سڵاویان لێ کرد. خۆشەویستی و محەبەتی خۆیانیان بۆ ئەنوان ئەیان و بەس بەشەرێت یا فریشتە عاشقی تۆ نیە ئەی پێغەمبەری خوا ئێمەش عاشقی تۆین سەلامن لەسەر بێ یا رسول اللە سەڵاون لەسەر بێ ئەی پێغەمبەری نازدار. پێغەمبەری نازدارە فەرمێت بەردێک هەیە لە مەکەی سجەی ناسمەوە هەر لە منداڵێەوە هەموو جارێ منیە بینا ئەیوت السلام عليك يا رسول الله. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەسەر کێوی ئوحود ڕاوەستا فەرمووی ئوحود جبل يحبنا ونحبه. کێوی ئوحود ئەو شاخەیە ئێمەی خۆشەوێ ئێمەش ئەومان خۆش ئەوێ سەلامان لێیەکا جوابی سەلامی ئەدەینەوە ئەی ئوحود ڕاوەستە پێغەمبەرێک و صدیق و دوو شەهیدت لەسەرە ئەمە پێغەمبەری نازدارمان سەڵات و سەلامی لەسەر بێ. حتی معجزاتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەک لە حیاتیا ثابت بووە لە دوای وەفاتیشی هەر ثابتە و بەردەوامە کۆتایی پێ نایەت معجزەی ڕەسولی ئەکرەم سەڵات و سەلامی لەسەر بێ. ئەو پێغەمبەرەی کە خوای گەورە ناو هەموو پێغەمبەرانی برای خۆیا گەورەی کردووە هەڵی بژاردووە مەقام و مەکانەتێکی پێداوە بە هیچ یەک لەوانی نەداوە ئەویش مەقامی شەفاعەتی عوزمایە مەقامی مەحمودە کە خوای تەبارەک خۆی ئەفەرمێت نزیکە خوای گەورە لە شوێنێکی سوپاس کراوە داد بنێ بە هەموو پێغەمبەران و فریشتەکەوە سوپاست بکەن کە مەقامی عوزمایە و مەقامی مەحمودە و شەفاعەتی عوزمایە و خۆی لە حەدیثێکی صحیحا فەرمێت لە ڕۆژی قیامەتا استغاث بآدم ثم بموسى ثم بعیسى ثم بمحمد. لە ڕۆژی قیامەتا هەمووی هاوار دێنن ئەی ئادەم فریامان کەوە. ئادەم ئەڵێ هیچم پێ ناکرێ ئەمڕۆ. ئەڕۆن بۆ لای حەزرەتی موسا یەک بە یەکی پێغەمبەران هەر هەموویان ئەڵێن نەفسی نەفسی هاوار بۆ نەفسی خۆمان توانای هیچمان نییە خوا ئەکا خوا نەفسی خۆمان ڕزگارەکا نەجاتمان ئەبێ لەم ڕۆژە سەختە. پێغەمبەری خوا لە سوجدا ئەبێ سەر بەرز ئەکاتەوە ئەفەرمێ ئەنە لەها ئەنە لەها ئەوە مەقامی مەحمودە ئی خۆمە هەر خۆمم شەفاعەتان بۆ ئەکەم وەرن بۆ لای خۆم. ئیستەغاسۆنی هاواری بۆ ئەبەن هاوار بۆ پێغەمبەر ئەبەن لە ڕۆژی قیامەتا ئەی محەممەد فریامان کەوە ئەمڕۆ خوا نەجاتمان دا و ڕزگارمان کا. پێغەمبەر خاوەنی ئەو مەقامەیە. پێغەمبەری نازدار خوای تەبارەک وتعالی وەسفی ئەکا بە پێغەمبەرایەتی محمد رسول الله. پێغەمبەری خوا خوا بانگەکا بە پێغەمبەر یا ئەیها النبی، بانگەکا بە مدەسیر یا ئەیها المدثر، بانگیەکا بە عەبدی ڕاساڵی خۆی سبحان الذي أسرى بعبده. ئەمە عەبدی مەعنای عبودەتی حەقیقیە کە لە پێغەمبەرا هەبووە. خوا بۆ باسیە کەوا هەستاوە بە ئەرکی خۆی بە مەقامی خۆی جێبەجێی کردووە کە جن و ئینس دوای کەوتووە وأنه لما قام عبد الله يدعوه كادوا يكونون عليه لبدا. پێغەمبەر هەستاوە بە کاری خۆی بە داوای خۆی بە بانگەوازی خۆی. وەصفی پێغەمبەر بەڕاستی زبان کۆڵە ئاستیا ئینسان ناتوانێ حەقی خۆی بەو پێغەمبەرە نازدارە با لە وەصف و ستایشا ئینسان ناتوانێ حەقی خۆی پێبدا تەنها خوای گەورەیە وەصفی تەواوی کردووە. پێغەمبەرێ خوا سوێن بە تەمەنی بخوا، پێغەمبەرێ خوا سوێن بە شوێنی لەدایکبوونەکەی بخوا. بەڕاستی ئەمە مایە عیزەت و گەورەیە. پێغەمبەرێک کە خوا ئەمرەکا بە سڵاوات خۆی پێش عەبدەکانی دەست پێکا ئەفەرمێت سڵاواتی لەسەر لێ بدەن من پێش ئێوە سڵاوات ئەدەم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ئەمە مەقامی پێغەمبەرە، ئەمە گەورەی رسول الله صلی الله عليه وسلم. پێغەمبەرێک سەڵات و سەلامی لەسەر بێ کە بەڕاستی ئەگەر باسی خەڵکی ئەکرێت ئیمامی خەڵکیە و گەورەی خەڵکیە، باسی عالم و زاناکان ئەکرێ مامۆسای هەمویانە، باسی دوعات و بانخوازەکان ئەکرێت قدوەی هەمویانە، باسی ئازایی و نەبەردی و شەجاعەت ئەکرێت پێغەمبەری خوا قائیدی هەموو قائیدەکانە، باسی سەخاوەت و کەرامەت و ئەهلی کەڕەم ئەکرێت پێغەمبەری خوا ئەکرەم الئەکرەمینە لە هەموو بوارێکا. بەڕاستی مستەجمیعە بۆ صیفاتی تەواو و صیفاتە جوانەکان، ئەمەش خوا پێی داوە بە هیچ کەسێک بە هیچ مەخلوقێکی نەداوە و نایشیدا. ئازیزان و خۆشەویستان پێغەمبەری خوا پێی ئەفەرمێت شاهید و مبەشیر و منەذیر، تۆ شاهیدی لەسەر ئومەت و ئومەتەکانی تریش.. تۆ مبەشیری مژدەدەری ترسێنەری ئەی پێغەمبەری خوا و تۆ بانگەوازەکەی بۆ لای پەروەردگار تۆ سیڕاج و منیری تۆ خوا شەرعی سەدری کردووی تۆ خوا هەموو ناڕەحەتەکانی لەسەر لابردووی خوا ناوی تۆی بەرز کرێتەوە وەڕەفەعنا لەکە ذکرەک خوا ناوی تۆی بەرزەوە بە هیچ کەسێک داناکەوێت إن شانئك هو الأبتر ئەوەی کەوا لە شەن و شکۆی تۆدا خۆی ئەبتەرە و بەدبەختە و نەگبەتە و عاقیبەت شەڕە وەکو عاصی کوڕی وائل و ئەبو جەهل و ئەبو لەهەب و ئەمسالی ئەمانە کە لە شەن و شکۆی پێغەمبەرانەدا هەر هەمویان کەوتن شکۆیان نەما قوەیان نەما دەسڵاتیان نەما تەنها ناوی ڕسول الله ماوە. قوربانی ناوت ناوت چەند خۆشە عارەقت گوڵە و بۆنت وەنەوشە. ئەوە پێغەمبەری نازدارە سەڵات و سەلامی لەسەر بێ هەرکەس ئەیبینا هەیبەتی لێ ئەباری هەرکەس ئەیبینا عشق و ئەوینە چووە دڵیەوە هەرکەس ئەیبینا بەڕاستی خاوەنی وەجهێکی قەمەرە بەڕاستی وەک مانگی 14 ئەدرەوشایەوە پاک و سەفا و پوختە و جوان خاوەنی زاتێک زاتێک بوو دائیم دەم بە پێکەنین بوو ڕوویەکی جوان و گەش و جوانی بوو چاوڕەش و هەیکەلی و خاوەنی جسم و خاوەنی بۆنێکی خۆش بوو کە لە هیچ کەسێکا نەبووە. ئەو پێغەمبەرە نازدارە خاوەنی حەیا و حورمەت و ئەدەبێک بووە کە لە هیچ کەسێکا نەبووە. بۆیە خوا پێی فەرمووت وئینەکە لەعەلا خولوق عەظیم. ئازیزان و خۆشەویستان، بەڕاستی حەسانی کوڕی سابت شاعیری ڕسول الله کە مینبەری بۆ داناوە وەسف و ستایشی پێغەمبەری کردووە ئەو توانیوێتی بەڕاستی بە دوو جوملە باسی پێغەمبەرمان بۆ بکە وأجمل منك لم تر قط عيني وأفضل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك خلقت كما تشاء. ئەمە رسول اللە صلی اللە علیه وسلم. چەند گەورەی یا رسول اللە، چەند پیرۆزی، چەند موبارەکی، چەند بە عیزەتی. ئێمە حەقمانە بەڕاستی حەقە لەسەر موسڵمانان و گرۆی موسڵمانان فەخر بە پێغەمبەرێکی ئاواوە بکەن کە سەید و گەورەیە لە دنیا و لە قیامەتا، خاوەنی لیوای حەمد و شەفاعەتە، خاوەنی ڕزگارکردنی بەشەرەتە لە دنیا و لە قیامەتا. هەزاران هەزار جار سوپاسی خواکەین ئومەتی پێغەمبەری ئاوا نازدارین خوایە قبوڵمان کەی بە ئومەتی و پێغەمبەرە نازدارە. ئازیزان و خۆشەویستان، ئیمانی هیچ کەسێک لە ئێمە تحقیق نابێ و تەواو نابێ، جێگر نابێ، حەلاوە ئیمان ناچەژن، ڕزگارتان نابێ لە دنیا و لە قیامەتا ئیلا ئەبێ حب و خۆشەویستی پێغەمبەر لە دڵتانا جێگر بووبێ، بەو محەبەتەوە بژین، بەو محەبەتەوە بمرن، بەو محەبەتەوە زیندوو بنەوە، ئەوسا لە بەرزەخا ئەتوانن پێغەمبەر بناسنەوە، ئەوتا ئەوسا لە بەرزەخا لە قیامەتا ئەتوانن لە کاتی میزانا لە کاتی حەشرا بڵێن یا رسول اللە ئێمە ئوممەتی تۆین، ئێمە تۆمان خۆشویست، ئیمانمان بە تۆ هێنا و تەسدیقی تۆمان کرد. لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. ئیمانتان تەواو نابێ حتا منتان لە ئەولادەکان و باوک و دایک و هەموو خەڵکی خۆشتر نەبێ. لە ڕیوادەفن نەفسی خۆشتان ئەبێ نەفسیشتان فیدای پێغەمبەر بکەن. النبی اولی بالمؤمنین من انفسهم، پێغەمبەری خوا لە نەفسی خۆمان دڵسۆزترە بۆمان. نەفسمان ئەمرمان پێکا بە تاوان، رسول الله ئەمرمان پێکا بە عیزەت و بە تاعەت. اطیعوا الله و اطیعوا الرسول، طاعەت بەرەو بەختەوەری و سەعادەت دەبا، مەعسیەت بەرەو خەجاڵەتی و داماوی دەبا. بۆیە ئەو پێغەمبەرە ئەبێ لە نەفسی خۆت خۆشتر بوێ. نەفسێکی ئەممارە تووشی بەدبەختی تەکا، ڕەسوولێکی ئەکرەم الئەکرەمین و نازدار بەرەو عیزەت و سەربەرزی تەبا، ئەو لە نەفسی خۆمان دڵسۆزترە بۆمان. لە قیامەتا، لە بەرزەخا، لە سەرەمەرگا کێ فریات ئەکەوێ ئەگەر ڕەسوول اللە نەبێ، محەبەتی پێغەمبەر نەبێ، ئیتیباع و خۆشەویستی ڕەسوول اللە نەبێ؟ بۆیە زۆر ئاگادار بن. ماڵ و ئەولاد و وڵات و نیشتیمانتان بە قوربانی پێغەمبەر بکەن صلی الله علیه وسلم. ئەگەر وا نەبن بەڕاستی دینەکەتان ئیمانەکەتان خەلەلی تیایە. ئازیزان و خۆشەویستان، ئەم حەدیثە گەورەترین بەڵگەیە لەسەر واجبێتی محەبەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. سيدنا علی زاوای پێغەمبەری خوا ئامۆزای رسول الله ئەفەرمێ كان والله. أحب إلينا من أموالنا وأولادنا وأبنائنا وأمهاتنا ومن البارد على الظمأ. والله رسول الله لای ئێمە خۆشەویستتر بووە لە ماڵ و سەرد و سامانمان، لە مناڵەکانمان، لە کوڕ و کچەکانمان، لە باوک و دایکمان، لە ئاوێکی سارد لە کاتی تیونێتی و گەرمادا کە ئینسان تینی بێ و گەرمای بێ ئاوی سارد چەند خۆشەویستە، رسول الله لەوە خۆشەویستتر بووە لە لای ئێمە. ئەبێ ئاوا بین ئازیزان و خۆشەویستان. عولەما و زانایانی ئێمە ئەفەرموون خوای تەبارەک و تەعالا کە تەعزیم و محەبەتی پێغەمبەری واجب کردووە لەسەر ئوممەتە ئوممەتی پێغەمبەری خوا، لەبەر ئەوەیە بەڕاستی ئەم پێغەمبەرە نازدارە خێر و خۆشی دنیای بۆ ئوممەتەکەی ئەوێ. ئەو پێغەمبەرە نازدارە ئەوەندە نازار بووە فەرموویەتی پەروەردگاری من تای نەخۆشینی من قورسکە بۆ ئەوەی تای نەخۆشینی ئومەتم ئاسان بێ، گیانکێشانی من قورسکە بۆی گیانکێشانی ئومەتم سەهل و ئاسان بێ. کێ ئەمە ئەکا بۆ جگە لە رسول الله نەبێ؟ واللهی باوک و دایک ئەوە ناکەن بۆ ئەولاد، نەفسی خۆت ئەوتە بۆ ناکا. بۆیە النبی ئەولا بالمؤمنین من انفسهم. ئازیزان و خۆشەویستان، پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ ڕزگار دەکا لە عەزابی قەبر، لە عەزابی قیامەت. تەنها پێغەمبەرە تکا و شەفاعەتی بەدەستە، هیچ کەسی تشتی تری بەدەست نییە، ڕەسول اللهە. بۆیە ئەبێ خۆشمان بوێ، بۆیە ئەبێ دوای ئەو بکەوین، بۆیە فەرمایشتەکانی جێبەجێ بکەین، ئەینا ڕزگارمان نابێ لە دنیا و لە قیامەتا بەدبەختە بین. وەخوا ئەفەرموێت لە سوڕەتی ئەنفالا وما كان الله معذبهم وأنت فيهم، خوا عەزابی قەومێک گەلێ نادا تۆ لە ناویان بی. علەما ئیستنباتیان کردووە یعنی هەر دڵێ محەبەت و ئەوینی پێغەمبەری تیابێ، عشقی پێغەمبەری تیابێ، هیچ کات ئەو دڵ ئازار ناچەژێت، ئەو جەستە ئازار ناچەژێت، نە لە دنیادا نە لە قیامەتا. محەبەتی ڕاستەقینە، محەبەتی سەحابە ئاسا، محەبەتێک وەکو حەزرەتی بیلال و وەکو حەزرەتی سوهەیب و سەوبان و حەزرەتی کابانی کوردی و حەزرەتی ئەبوبەکر و حەزرەتی عومەر و حەزرەتی عوسمان و حەزرەتی عەلی، یەک بە یەکی هاوەڵانی بەڕێز فیداکاری پێغەمبەر بن صلی الله علیه وسلم. و هەروەها پێغەمبەری خوا مژدە و مزگێنیەک بە ئومەتی ئاخر زەمانەدا کە ئومەتەکەی لە ئاخر زەمانە کۆمەڵە خەڵکانێکی تیا پەیا ئەبن بەس بۆ لیقای پێغەمبەری خوا و دیداری رسول الله، بەس بگەن بە خزمەتی یا بیبینن، ئەگەر لە خەویشا بێ بە ماڵ و سامانەوە فیدای پێغەمبەر ئەبن. ئەمە مژدە و مزگێنیە بۆ ئێمەی ئاخر زەمان ئومەتی ڕەسولی ئەکرەم. ئینشاءاللە ئەو دڵانەی پڕ لە عشق و ئەوینی ڕەسول اللهە بەڕاستی ئەم حەدیسەی پێغەمبەری خوا ئەگرێتەوە، دڵیان خۆش بێ کە ئومەتی ڕەسول اللهن. پێغەمبەری خوا فەرمێت من أشد أمتي لي حبا ناس يكونون بعدي يود أحدهم لو رآني بأهله وماله. حەدیسێکی صحیحە ئەفەرمێت بەڕاستی لە شیدەت و زۆری محەبەتی ئومەتەکەم بۆ من کۆمەڵە خەڵکانێکن لە دوای خۆم پەیا بن، ئەوەندە منیان خۆش ئەوێ، ئەوەندە حەز بە دیداری من ئەکەن، ئەگەر بەس بۆ بینینی من، لیقای من، گەشتن بە من، بە ماڵ و سامان و ئەولادەوە خۆیان فیداکەن، بەس بە دیداری من شاد بن و بەڕاستی بگەن بە من. ئازیزان خۆشەویستان، ئەم ئومەتی ئاخر زەمانە کە لەسەر محەبەتی پێغەمبەری خوا و ئەصحاب گۆش کراوە ئەوانە ئەگرێتەوە. ئازیزان خۆشەویستان، بەڕاستی ئەمڕۆ کە سەیرەکەین خەڵکێکی زۆر لەم ئومەتی ئاخر زەمانە کە چۆن لە عشق و ئەوینی ڕسول الله صلی الله عليه وسلم خۆی و ماڵ ناڵی پەروەردە کردووە، یان ئیلتیزاماتی بەدین و بە بەرنامەکەی ڕسول اللهوە، یا لە کاتێکا ئەبیسێت مانگی لە دایکبوونی پێغەمبەری خوایە، سەیرەکەی خێرەکە سەدەقەیەکە دڵی پێغەمبەر خۆشەکە، بۆیە لە دڵی پێغەمبەرا جێی بێتەوە، چونکە مسلمانێک دڵخۆشکەی بە هاوکاری بەڕاستی دڵی پێغەمبەر خۆش ئەبێ، لە دڵی پێغەمبەرا جێتە بێتەوە. کاتێک ئەوە ژارە دوعای خێر بۆکە، سڵاواتێک لەسەر پێغەمبەر لێدا بەهۆی یارمەتی تۆوە، ئەمە بەرەکەتی مانگی مەولودە. لە مانگی مەولودا هەم خێر و حەسەنات ئەگرێ بەهۆی خێر و خێراتەی تۆ کابرا سڵاو لەسەر پێغەمبەری خوا لێدا. ئەمە بەڕاستی. ئەمە محەبەتی ڕسول الله صلی الله عليه وسلم. کابرا خۆشیەت نەبوو ئەی بۆ باسی پێغەمبەرێکی تر ناکا، ئەی بۆ باسی گەورەیەکی تر ناکا. ئەمە ئەیکا لە محەبەتا بۆ پێغەمبەر، ئەمە عشقە بۆ پێغەمبەر، ئەمە ڕێزە بۆ پێغەمبەر، ئەمە تەعظیم بۆ پێغەمبەری خوا کە خوا ئەفەرموێ فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. تەنها ئەوانە سەرکەوتون کە ئیمانیان بە پێغەمبەری خوا هێناوە، پێغەمبەری خوایان سەرخست، دوای پێغەمبەر کەوتن وعزروه و تەعظیمیان کرد. هەرەوە نییە بڵێ ئیمانم بە پێغەمبەر هەیە، ئەبێ بە چاوی ویقار و تەعظیمەوە سەیری پێغەمبەر بکەی، بە ناوی خۆیەوە ناوی نەبەی، سڵاواتی لەسەر لێ بدەی، کۆڕی بۆ بگری، یادی بۆ بگری، باسی سیرەی بکەی، سیرەی جێبەجێ بکەی. ئەمە عیشق و ئەوینی ڕەسوول اللە صلی اللە علیه وسلم. عولەما و زانایانی ئێمە کە باسی مەولودی پێغەمبەری خوا ئەکەن و مانگی مەولودیان ناو ناوە مەولود و مانگی نور الانوار، نوری پەروەردگار، لەبەر ئەوەیە کە بەڕاستی ئەو کات و ساتە بوو بە سەبەبی مایەی ڕزگاری نەجاتی ئومەت لە هەموو شەوەزەنی کوفر و نەفامی نەزانین. ئەوە لەبەر ئەوەیە ئازیزان خۆشەویستان ئەو مەولودانە ئەکرێ، ئەو احتیفالاتانە ئەکرێ، ئەو سڵاواتانە ئەدرێ، هەر هەمووی سوننەتی حەسەنەیە لە ئیسلامە. من سن سنة حسنة في الإسلام فله أجرها وأجر من عمل بها. ئەمە قسەی عولەما و زانایانە. تەحەدای ئەکبەر واعیدەکەین لەوانەی کە لە جادی پێغەمبەری خوا ئەڵێن مەولود حەرامە و احتفال حەرامە، یەک حەدیث بێنێ بڵێ پێغەمبەر فەرموویەتی لا تحتفلوا بمیلادی. بەس یەک حەدیث، یەک قەولی زەعیف کە پێغەمبەری خوا فەرموویەت ئێوە یادی لەدایکبوونی من مەکەن. بەڵام چەندین فەرمایش لە قورئان و لە حەدیث واریدە کە هەر هەمووی بەڵگەن لەسەر ئەوەی کە ئینسان یادی پێغەمبەری خوا بکا، گەورەی پێغەمبەری خوا دەرخا، باسی سیرەی بکا، نەسەتی پێ بدا. مامۆستا مەلا کەریم دەرەجاتی عالی بێ لە جەواهیر الفتاوا ئەفەرمێت یەکێک لەو شتانەی مایەی نەسەتی پێغەمبەری خوایە احتیفال گەڕاندنە و مەولودە بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بۆ؟ چونکە جزئیات و بەشەکانی مەولود و ئاهەنگی مەولود هەر هەمووی قورئان و حەدیسە. بۆیە هەر کەسێک ئینکاری بکا بڵێ مەولودی پێغەمبەری خوا شیرکە کوفرە حەرامە خۆی کافرە بێت. چونکە بۆ مەولود چی تیاکرێت؟ قورئانی تیاخوێنێت. مەولود چی تیاکرێت؟ سڵاوات لەسەر پێغەمبەری خوای تیاکرێت. مەولود چی تیاکرێت؟ باسی سیرەی پێغەمبەر و ئەسحابی پێغەمبەری خوای تیاکرێت. ئەو کەسە بەڕاستی بڵێ یعنی نەفرەت لە مەولود کا نعوذ بالله یا باسی بەخراپە بکا کافر ئەبێ، مبتدع تاوانبارە، چونکە جزئیاتی مەولود هەر هەمووی قورئان و حەدیسە، مستنبتە لە قورئان و لە حەدیس. و پێغەمبەری خوا خۆی یادی بۆ خۆی کردووە لە هەموو هەفتەیەکا فەرموویەتی من لە دووشەمانە بە ڕۆژوم. بۆ؟ لەبەر چی؟ لەبەرئەوە من تیایە لە دایک بووم. ئەمە یعنی چی؟ یانی ئوممەتە نازارەکەم چۆن یادی منەکەن، چۆن باسی منەکەن، بیکەن بە عیبادەت، بیکەن بە عادات، بیکەن بە باسکردن، بیکەن بە سڵاوالێدان، بە کۆڕگرتن، بە خێر و خێرات، بە حەسەنات. ئازیزان و خۆشەویستان، علەمای کیباری ئوممەت ئیجماعی سکوتی لەسەر دروست بووە ئاهەنگی لەدایکبوونی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئینکاری کردنی کوفرە، ضەلالەتە، فیسقە، فجورە. بۆیە ئاگاتان لە خۆتان بێ و هەر کەسێک ئاهەنگی پێغەمبەری خوا بکا، یادی پێغەمبەری خوا بکا، بەشدار بێتیایە، دڵنیابن لە دڵی پێغەمبەری خوایە، دڵنیابن بە عیزەتە بێ لە دنیا و لە قیامەتا. مەولودی پێغەمبەری خوا لەبەر خۆشەویی پێغەمبەری خوا گەرە بە شێوازێکی شەرعی کرا، مۆسیقای تیا لێ نەدا، پیاو و ژنی تێکەڵ نەکرا، بۆ حیزبایەتی و دەنگدان و کاری سیاسی نەبێ، بۆ خوا و لەبەر خاتری خوا بێ، دڵنیابە ئینسان لە خوا نزیک کاتەوە. ئەوە یەقینتان هەبێ ئەمە فەرمایشی عولەما و زانایانی کیباری ئومەتی ڕسول الله صلی الله علیه وسلم و ئەصحابی پێغەمبەری خوایش یادی مەولودیان کردووە و دانیشتوون و کۆڕیان گرتووە. کۆڕەکەیان چۆن بووە؟ بەس کلێت و قوڵی تیا نەبووە، بەس نان خواردنەکەی تیا نەبووە و زۆر جار نان خواردنیشی تیا بووە. لە ماڵ سەحابەیەک دەعوەت بوون، باسی ئیسلامیان کردووە، باسی پێغەمبەریان کردووە. حەدیسی موسلیمە، حەدیسی ئیمام ئەحمەدە کە ئەمە چەندین جار باسمان کردووە. نەڵێن پێ ئەسحابی پێغەمبەری خوا یادی پێغەمبەری خوایان نەکردووە. یادەکەیان بەڕاستی بەو شێوازە بۆ کە باسی پێغەمبەر و ئەسحابی پێغەمبەری خوا، ئێمەش هەر بەم شێوازە. ئەینا ئەگەر تۆ بڵێ شتێک کە پێغەمبەر نەیکرد سەحابە، زۆر شتەیە کە پێغەمبەر و سەحابە نەیان کردووە، ئەمڕۆ واجبە. ئەو قورئانە تۆی خوێنیتەوە بیدعەتە، ئەو قورئانە نەنووسرابوو، ئەو قورئانە کۆ نەکرابوو، ئەو قورئانە کەسە فەتحی بۆ نەکرابوو. حەجاجی کوڕی یوسف کەسە فەتحی بۆ کرد، حەزرەتی ئەبوبەکر کۆی کردەوە، حەزرەتی عوسمان دووبارە کۆی کردەوە. ئازیزان و خۆشەویستان وریابن، هۆشیار بن. نەیار و ناحەزانی ڕەسوڵڵا دەستکیسەکانی گاور و جوولەکە لە محەبەتی پێغەمبەر ساردتان نەکاتەوە. شەوی دوانزەی ڕەبیع ئێمە لە ناو شاری مەدینە بووین لە خزمەت ڕەوزەی پاک و قەبری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. واللهی لە شەوە ئەو میلەتانە هەمووی بە یەک سەدا و بە یەک دەنگ ئەمە شعاریان بوو یا رسول سلام علیکە یا حەبیب سەلام عەلەیکە بە گریانەوە یەکێ ڕووسیە یەکی چیچانیە یەکێ مالیزی یەکێ کوردە یەکێ فارسە یەکێ عەرەبە ئەمە عشقی پێغەمبەر پەروەردەی کردووە بەڵام نەوەکانی قیرەدە و خەنازیرە دەستکیسەکانی گاور و جوولەکە خەڵک سار دەخنەوە محەبەتی پێغەمبەری خوا کە لە دڵێکا چەسپا هیچ هێزێک نییە ساردی کاتەوە. میللەتی کورد پشکی گەورەی هەیە لە بڵاوبوونەوەی محەبەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە دانانی ئەم ئاهەنگە پیرۆزە کە ئەمڕۆ لە شەرق و غەربی ئیسلاما ئەکرێت کە بەڕاستی ئاهەنگ و یادی لەدایکبوونی پێغەمبەری خوا بەو شێوازە ئەگێڕێت. جا ئازیزان و خۆشەویستان ئێمە ئومەتی ئاخر زەمانین، هەر کەسێک لەسەر عشق و محەبەتەکەی بەردەوام بێ ئەو حەدیسەی پێغەمبەری خوا ئەگرێتەوە. چۆن هەموو ساڵێک ئەم مزگەوتە لەگەڵ جیهانی ئیسلامیە یادی پێغەمبەرمان کردووە، ئاهەنگمان گێڕاوە، نانمان داوە، محەبەت و خۆشەویستی خۆمانمان دەربڕیوە، ئەمساڵیش وەکو ساڵەکانی تر چاکتر و باشتر و زیاتر ئەیکەین بە ئومێدی ئەوەی خوای گەورە دڵمان منەوەر کا، ڕەفیقی پێغەمبەر بین لە قیامەتا، لە گۆڕا تکا و شەفاعەتمان بۆ بکا لە قیامەتا و لە دنیایشا دەفعی بەڵا و مصیبەت لە خۆمان و خانەوادە و وڵات و نیشتیمانمان بکا. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين. یا ڕەبی خوایە ڕەحممان ولایەکمان بکەی لە گوناه و تاوانەکانمان خۆش بی عاقیبەتمان بەخێر بگێڕی یا ڕەبی خوایە گیان لە دڵی و پێغەمبەران جێمان کەیتەوە لە محەبەتی و پێغەمبەرمان بۆ زیاد کەی یا ڕەبی خوایە لە تەپارێینەوە هەر کەسێک دڵسۆزی دینەکەی تۆ و پێغەمبەرەکەی تۆ و شەریعەتەکەی تۆی خوایە بەرقەراری کەی هەر کەسێک دوژمنی دینەکەی تۆ و پێغەمبەرەکەی تۆ و شەریعەتەکەی تۆیە مسوڵمانانە وەسوەسە دروستەکە و شەیطان ئەتباع یەهود و گاور و جوولەکەیە دوژمنی پێغەمبەر و ئەسحابی پێغەمبەر و ئومەتی پێغەمبەرە خوایە ئەگەر شیاوی دادەی داتی ئەگەر شیاوی دادنی خوایە عالیا سافلا خوایە تەفرتو ناکەی یا ربی خوایە گیان دەپاڕێنەوە بە ئیمان و مانژێنەوە مان بنەوە زیندوومان کەرەوە. خوایە لێت دەپاڕێین و تەوفیقمان بەی بۆ جێبەجێکردنی سوننەتی پێغەمبەری خوا شەریعەتی پێغەمبەری خوا لە ناو خۆمان و خانەوادە و ماڵ و منداڵمانە یا ربی خوا لێت دەپاڕێینەوە شیفای نەخۆشەکانمان بەی عاقیبەتی پیرەکانمان بەخێر بێڕی هیدایەتی گەنجەکانمان بەی یا ربی خوایە بە تایبەت شیفای نەخۆشانە بەی کەوا لە گەڕەکایە لە محەلایە شیفای دۆست و ئەحبابەکانمان بەی لە ناوی وڵات لە دەرەوەی وڵات لە خەستەخانەکانە یا ربی خوا بە تایبەت خەستەخانەی هیوا خوا ڕحمیان پێ بکەی شیفای عاجز و پەلیان بۆ بنێرە یا ربی خوا لێت ئەباڕێنەوە کار بەدەست وڵاتمان بۆ ئیسلاح کە ئیمان و ئیسلام خەرە دڵیانەوە ویژدانیان بەرێ بەرامبەر میللەت چاکیان کە خوایە ئەگەر دوژمنی دینەکەی تۆن و دوژمنی شەریعەتەکەی تۆن دوژمنی ئەم میللەتەن ویژدانیان نییە تاوانبارن جینایەتکارن خوایە لێیان قبوڵ نەکەی عالیها سافلها لایان دەی لە جێگا خەڵکی باش و چاک و مسلمان و ئیمان دانەی پەروەردگارا یا ربی خوایە گیان وڵات و نیشتیمانمان لە هەموو دەرد و بەڵای پارێزراو کەی بە تایبەت وەبا و نەخۆشیەکان بە تایبەت زاڵم و ستەمکارەکان ئەو دەر و دراوسیانەی کەوا بەزیان پێمان نایەتەوە خوایە ڕەحمیان پێ نەکەی خوایە لێیان قبوڵ نەکەی جێش و جاشە تێکشێنی بەسەرەکە یا ربی خوایە دەپارێینەوە ئەوانەی کەوا خزمەتیان بەم شەریعەتە کردووە بەم مزگەوتە کردووە یا ربی خوایە گیان لا یزال و بەردەوام خزمەت بەم مزگەوتەکەن خوایە خێر و بەرەکاتی دین و دنیا بڕژێنە بەسەر خۆیان و خانەوادە و ماڵ و منداڵیانە. آمين آمين. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين.